سەبارەت بەم پرسە بڕینی کارەبای ئەو ماڵانەی کە لە 2 ملیۆن زیاتر قەرزدارن یاخود نەک هەر ماڵەکان شوێنە پیشەسازیەکانیش دەگرێتەوە بۆ وردەکاری زیاتر سەبارەت بەم بابەتە گفتوگۆ لەگەڵ بەڕێز ئومێد ئەحمەد بەڕێوەبەری کۆنتڕۆڵی ناوەندی کارەبای هەرێمی کوردستان گفتوگۆی لەگەڵ دەکەین بەڕێزیان لە هەولێرەوە لەگەڵمانەکە گومێت سڵاوت لێبێت بڕینی ئەو کارەبای ئەو ماڵانەی یاخود ئەو شوێنانەی کە قەرزدارن ئەوەی کە دەگوترێت لە 2 ملیۆن زیاتر قەرزدارن کارەباکەیان دەبڕدرێت ئەمە دەستی پێکردووە یان بەتەمان دەست پێ بکەن چۆنە سڵاو لە ئێوەش لە سڵاو لە بینەرانیشتان دیارە ئەو پرۆسەیە لە پایتەخت و لە سنووری بەڕێوەبەرایەتی گشتی کارەبای هەولێر دەستی پێکردووە لە ڕاستیە ئەو هاوبەشانەی کە پارەی کارەبا قەرزدارن لە هەرێمی کوردستانی بەلەماوە ڕابردوو قسەمان زۆر لەسەر کردووە بڕەپارەیەکی زۆرە تەواوی هاوبەشان لە هەرێمی کوردستان لەسەر و تریلیۆنێک قەزاری وەزارەتی کارەبان بەڵام لەماوە ڕابردوو وەزارەتی کارەبا بەلە بە چاوگرتنی بارودۆخی دارایی خەڵک و ئەو ماوەی کە قەیران دارایی بۆ لە هەرێمی کوردستان و بارودۆخی دارایی خەڵک بە هێند وەرگیراوە بۆیە ئەم قەرزانە دەڕاستیە کەڵەکە بووە وە گەیشتە ئەم ژمارەی کە لە ئێستادا وەزارەتی کارەبا لە توانایدا نەماوە ئیدارەی سیستمەکە بدا لەبەر قەبەی خەرجیەکانی و بەرگرانیشی زۆر بۆ مۆزۆعی کڕینی وزەکە و سوتەمەنی و دابەشکردن و گواستنەوەی وزەکە و ئیدارەدانی بە شێوەیەکی عام پرۆسی چاکسازی و جێبەجێکردنی پرۆژەکان ئەوەی کە ئێستا هەیە هەمووان نەزانین کە ئێمە لە ساڵی 2021 لەسەر تا ساڵ 2021 هیچ بەڕەپارەیەکمان لە وەزارەتی دارایییەوە بۆ خەش نەکراوە واتە ئەوەی کە هەبووە لەسەر لە سەدەی داهاتی کارەبا بۆ واتە کۆکردنەوەی پارەی کارەبا ئەو لە سەدەیەش لە ڕاستیە بڕێشی کەم بووە لە بریکە ئەساسن خۆی کۆکردنەوەی پارەکە و ئەو بڕەپاری کە کۆکراوەتەوە کەم بووە باشە لە ئێستا دوای خوێندنەوەیشی ورد بۆ بارودۆخی کارەبا تێگەیشتین کە لێرە بەدواوە ئەستەمە ئیدارەدانی ئەم سیستەمە زیاتر لە 3500 مگاوات توانای بەرهەم هێنان باشە ئێوە دەڵێن پرۆسەکە دەستی پێکردووە یانی پێشتر ئەو خەڵکە ئاگادار نەکراونەتەوە کە ئەو بڕەپارەیە قەرزدارن کە کارەباتان لێدەبڕین ئەگەر پارەکە نەدەن یانێک سەر دەستان پێکردووە بەڵێ ئاخر ئێستا بن دێمە سەرەوە باشە 3500 مگاوات توانای بەرهەم هێنان و گواستنەوە و دابەشکردنی و ئیدارەدان و چاکسازی و ڕاکێشان کارەبا بە شێوەیەکی بەردەوام بۆ هاوبەشە نوێیەکان هەموو ئەوانەی خەرجیەکی ئێجگار گەورن لەسەر وەزارەت و جەناب تانەزانن حکوومەت یاری خۆبەستنیا وەزارەتی کارەبای نیە تاوەکو بە شێوەیەکی دەستکراوە پارەی بۆ دابین بکا بۆیە بێ لانی کەمی ئەو قەرزانەی کە هەیە و ئەو داهاتەی کە کارەبا هەیەتی لی سوودمەند بێ لەبەری کۆ تاکە سەرچاوەیە لە ئێستا لە ڕاستیە ئەو قەرزەی کە جەنابی باسیەکەی کە ئێستا دەست بە بڕینی هەمووان نەکراوە بە نیسبەتی هەموو هاوبەشەکان پێشتر ئاگادار کراون چەندەها کار ئاسانی کراوە یەکێ لەوانە چەندین جار بە بڕیاری سەرۆکایەتی ئەنجومەنی وەزیان لێخۆش بوون فەرمانی لێخۆشبوون دەرکراوە بە ڕێژەی لە ساڵ 15 هەندێک لە هاوبەشان سوودمەند بوون لێی و قەرزەکانیان داوەتەوە بەڵام ئەوانەی کە سوودمەند نەبوون یاخود نەچوون بەدەم ئەو لێخۆشبوونەوە هەم قەرزەکانیان سابکردن و سوودمەندیش بوون لە هەمان کاتە زیاتر لە تریلیۆنێک دینار قەرزەکان تا ئەم دەقەی کە لەگەڵ ئێوە قسەکەم یانی حکوومەت تریلیۆنێک دینار قەرزی هاوبەشانی هاوڵاتیانی لایە ئەو هایە نانەخێ قوربان بەڵێ باشە کەواتە بە ئەمە بکەینە پرسیارێک حکوومەت چەند قەرزی کارەبای لای هاوڵاتیانە
ای هر وای هر وای که باسی کرد. بله بله. و اما با اما لذای اولی خوشبونیش به برداومی به هاو زمان لگل اولی خوشبونیا. شتی شتره بوله وزیاتی کار با او کار آسانی به هاو باشه کنی ایش بابتی گرانه قرضی هم باشه وی قیست باشه وی چند قیسته که تا اوکو نزدیکی ده تا دوازده قیستی شب و که کاغذ احمد دمی زودترین زنیاری دیوار بگیرم نبری که ات کم کم دمی زیادترین پرسیار لیب کم دنیا راجن دهاتوا تنیا اما مالان نگری تو شونه گشتی کانو شونه پیش سازی کانش دگری تو یعنی پرسیار که دو باشه اویه که شونه پیش سازی کانو گشتی کانش هن که قرضار نپاره نداوا اگر هنو لبران برده ای و کار با کان لیب برند کاریگری چی دبید شونه چی پیش سازیه شونه چی گشتیه یعنی اما کاریگری چی نبید لسر بابلین شوینه که بگشتی امناوچه خلق پروژه بابلین بابتی خدمت گزاری یعنی هیچ حالت اگده که بیتا ام بینوه اوی که پی او تری هاو بشی پیش سازی یا خود بازرگانی یا خود جارکانی ترم یعنی که قرزارن بله وزارتی کار با پیشتر اگه داری کدون و اگر وانی که توانی دارایی یا نیه که تواوی قرزکان یا به یک گجمه بنا و توانی مراجعی فرمان کنی کار باب کن بوی که بوان کن بقیس و او پر هاوکاری و کار احسانی هی لوزیاتی کار باب و فرمان کنی کار باب داشت کرا و کراون که حلسن با کاری پیویز بو خزمتی هاو باشن و به پی توانی دارایی اوان و به پی حجم قرزکا بوان کن بقیس یعنی باشانی مالان و تنیا او خواب باشند اگر تو کرد، بله. بنیسته تو باشی مالانه و تنیا او خواب باشند اگر تو کرد 2 میلیون دینار زیاد قرضار. و اتا حجمی قرضه که گیشوت 2 میلیون دینار و زیادتر. که امش هم جاری کیتر با اویک زیادتر لواک هیه کلا کنه به و بتوانن قرضه کن بشه وی قیست اگر تو نی داری این باج نبی تو بشه قیز بیگرن نوا و التزام کن به پیدان قرضه که با اویک کاری بای نشتیمانی علیه نبره و با شویشی بردوان بتوانن پاری منگانی خوشیم بدن باشه که احمد ای سبارت ببستنی پیوری زیرک استل چخوناق اگده پیوری زیرک بردوان امالو سار نواتی من تاک دو که خوناق یکم با رنگ جناب تامزان و شندین جاری مردم کنن و بکن علی که یه وداو که پیوری زیرک با دو خونه جیب زیرکی خونه که کمی وی که پروژه که لبنان را تابو میلیون کوچ تا 150,000 ها باشه جیب زیرک را و این میلیون کوچ 300,000 زیادی بسه و ات لکوتایی که عتی شتیکی و توی نمایو هنگ خیدوم اوه یکی لسال 2019 تنیا لسال 2019 تا اوکوی استزیات لسیا 150,000 ها باش زدی کردوه اما با اوسیا 150,000 ها باشش جاری کتر پروژه کی تازه یا خود هنگ کی تازه دست پیدا کن با اوی توایی ها باشند دهره میکردوسان پیوریزی کن بودن دو باش راتان گند و که سیستمی پریپید ل همه کردوسان دا کار دکن دەتان بێت ئەم سیستەما ئەمە لە چقۆناغێکدایە تاکەی تەواو دەبێت چۆن چۆن نیە ئەگەر وردەکاری سەبارەت بەمە بدەیت لە ڕاستی ئەمە پێویستی بە ڕوونکردنەوەی زیاتر لە ئەو ڕاگەیانراوەی کە لە وەزارەتی کارەبا لە پێیج و سایتی وەزارەتی کارەبایە دانراوە ئۆپشنی پریپەید یەکێکە لە ئۆپشنەکانی پیوری زیرک. پیوری زیرک لر رابط دوازی وقت سمان لسه کرد بیوه که اما اوکو سیستمیشی سمارتا که چندین اوپشنی تدایه اوپشنی سنور دار کردن و موضوعی کتایی هنان بسر پیشی که توانه ایو هی هر هاو بشه که دستکاری پیوری کب که سنتری کنترول اگه دارکات و دو تریش اجراعات دگری بومرینی چندین اوپشنی تریشی تیده ای که لابشنانه موضوعی پری پیده و حتی پیدن کاروی پیش وقته یا خود لپیش او که او که همو او سیستمانی دنیا که پری پیدن با نمونه سیستمی کومنیکیشن و حتی تلفونات و آنه اتوانین او سیستم کاراکن یعنی لوزارتی کاروی
لرگی پایلوت پروژکت کو وات پروژه چی نمونه ای ازمونی من هل بجارت ل بازاری لنگل هولیر ولا بازاری چی دهوکو و چند شونه کی نشته جبون که لپیشا هاو بشکن مسنور دار کرد با بکار هنال که اوی چی تره را اوشنکن پیلاریز دیرک و دواتریش کاربای بسیار کاجنری با برای امپیاری که سنور دار کرد یعنی او برای چی لواد آوری که باید سنور دار کرد و دواتر دوامان کرد که ایما سرسمی پریپید یا خود اپشن پریپیدیش لهمان او سرسمه تحقیق نوا بای که لپالم ازمونه لپالم کاریا که امان جکلی جبهجه کردنی پروژه پیوری زیرک بطاوی توانکانی و بزنین آیا ایما تا چند اتوانین بسیسمی پریپید ام پروژه بریم بره و خوشبختانه زیادی لچوان مانگه بیه که لشاری هولیر جبهجه کرد با پی او فیدباکانی که امور من گروه در انجامی که باشی خبوا و ایما بر مبنای ام داتا و زنیارانی که کوی کنی و او فیدباکی که امور من گروه تو کاری لسر کنی بوی که بشویشی تکنیکی باش و به هنگاو اتوانی لسر تاثیری حریمی کردیسان خوناخ خوناخ نگ یک سر براست و خو ام رو بیانی نا خوناخ خوناخ کپتانین فراوانی بکن حتی اکپتانی بزرگترین ها و جهره می کنیستان جبه جه کن بله که اگمیت اوان نزیگ دبینو ورده ورده لورزی سرما و سولا و زستان پلانی اوه چیه با دابش کرنی کاربا آیا باشتر دبید خلق رنگ زیاتر کاربا بکار بینید یا خود خراب دبید نازانم چونه بر حال چند کاجمیر کاربا دادن با هاو بشان یا خود با هاولاتیان رنگ جاری زیبی بخش کردند لسازستان دوباره وی که اما بورزستان ابی جاری پیش هم مشکل توانای برای مهندانی خواهم بزنین یه مال استاد توانای 3500 مگاوات من هیا بابتی 38 غازی و امروزی که دیاری دکی ببوده تیرای امزستان دکاد یا خود دبی زیاتر بکرد نخیر دوباره که اما داتاو زنیاری سالان را بردم من هیا سالی پاری محوزار مگاوات من تپران ولی خواست اگر وابه اوکاتی که SAM اقسیتی داده کن نیوا یا خود کمتری او رژه من هیا باید امید دکن همولان پیونداره کن به هم هنگی لگل وزارتی کار باید سرکاتی انجومنی وزیران پال پشنام کن بایی که بتوانی زیادترین برهم کاری با برهم بینین و للاکی شو حول دین سودمن بین لپیوری زیرک اگر چی لراسی اما سودمن بوین ولی ما ور را بردو اما توانی معنی لرگه و پروژه و لسادهی کاری با بفیر رچو بجرین و به همو توانی اینی که لوزیاتی کاری با هیا همو لعدانی اکین و حول دین زیادترین وزه برهم بینین و زیادترین خدمت گزاری کاربر بگین نه و باشانی خواهند. بله بریس امید احمد برای بری کنترلی ناوندی کاربری کردستان زور سپاس من دومان کردید که اومد.